ئەزان و خۆشەویستان لە هەرجێکن سڵاوتان لێ بێت. من لاوە خۆشحاڵم لە پرۆگرامی لەگەڵاوە لە شاشەی بینسی و لەگەڵتانە. میانی ئەم جارەمان لە شاری هەولێری خۆشەویستەوە تاهاقادر. ئەم کاتە باشکە. بژیت کاگلاوە زۆر زۆر خۆشحاڵم ئەو ڕۆمیوانی تۆم سڵاو لە بینەرانی لەگەڵاوە هیوا دەرم بەرنامەیەکی جوان پێشکەش بکەین. زۆر سپاسەکەم پێشیت. ئەمانەی بزانین تەها کێیە؟ تەها خۆمم. ناوی تاوم تەها قادر محەممەد شەریف هەڵەشە. هەڕەشە لە خەڵکەکەین لە دایکبووی ساڵی 1995 لە شاری سۆران تەقریبم بۆ بە شار و وەکو خوێندن ئەندازیاری تەلارسازیم تەواو کردووە سێ چوار ڕۆژە بێ تەخەرزم کردووە کاری هونەری شەگرە توێ باس بکەم کاری هونەری من لە خانەوادەیەکی هونەریم واتە لە زۆر باش کاگلاو قسەم لەگەڵا کرد ئەم بەیانیش وتی لە ئەڵمانیا خۆم قسەم لەگەڵ کاک بڵندا کرد و من بە کاک بڵندم براکەم چیکە من کاگلاو تەلەفۆنی بۆ کردم وتی هیچ کێشەیەکم نییە سپۆنسەری سەرەکی من ئەخرێ سپۆنسەر میت لاقم چێ بەسەری من هەفتەی پێشوش قسەم لەگەڵا کرد پێم وتووە ئەوە تا ئێستا تەلەفۆنی بکەم جومعی پێشوو ڕێکەوتم کاکە بە ئیزم لە لاو گرگتووە من ئەوە ناسم من تۆ ناناسم من تۆ ناناسم نایکە کۆی ناکەمەوە کۆی ناکەمەوە من لەگەڵ ئاڕێکەوتم لەگەڵ ئاڕێکەوتم لەگەڵ ئاڕێکەوتم لەگەڵ ئەوە ڕێکەوتم لەگەڵ ئەوە ڕێکەوتم جانەکەم بژیت وەڵای مناگەم ڕشتانە نه بناشی سناگم سری که من لاو کناسم وای من لاو کناسم نه ناسی نیو تلفن بوم که کاغ لاو چونی کاغ لاو او او کرا کاغ بلند من جمعی پیشو جای کوتم کاغ تها وی که ها ولای جناب نانی خواه جمعی پیشو بو که من قسم لگلا کرد لایک موزیکش بیا کم تو هر نه الان تخوا کاغ لاو من حزنگم زور بی ادبه لاو بەڵێ بۆ برەجانە وەڵام ئەگەم لە هیچ نییە چەشم چییە ئەگەر شتەکانمان تێکاوەوە با دوێی بەرنامەکە بەسەر چاوە هەرم بەرنامەیەکم لێرە هەرم بەرنامەیەکم لێرە ئەبێ قسە کرێ هەر کەسی ئەڵە سێ بەرنامەیەکی بێتە نەمەیە من حەتی پێشوش لە قسە لەگەڵا کرد نازانم بەرنامەی تو لێرە کرابوو بەپرسی من نەکراوە وتم قەینە
لا او بو كور بودم قينا پر بوتي بوتي تو اگا دایوت نخرا اگا دارنیم دیگه بودم قينا ولام شتی کترا اگر پر زمم کلی لگم کاتا هر سگم زو بگستو بنا جا مه جاری او بازی گاتو میمانی گره بودی لای تنادر و آزانی چیزی آزانی چیزی آزانی ها؟ زتو هم پتا چلگم کاتا اگر داو کسی مگه داو کامی رو دمائی کمالی مقصه مگه داو کامی رو دمائی کمالی رو دمائی کمالی تا اینجا نیستم اصلا شنیدی که سعی کن زور بعد زلم زور بعد زلم چون معاید مدرسه سبب منی فکر می کنم ترتیب کیم تا بخوام معاید مدرسه شیده معاید مدرسه شیده ای باشه یعنی وقتی نشونی که باید باید با فلای کیم تا بابو کاتی کتب نه نه خدا عاری تو شتگان هم با معاید مدرسه باش استودیو شما ای باست سیار که باست هگر نشی هگر نشی هگر نشی باشه حد تا نه نه تو آره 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 نه معقوله اوتومیه که شما آنها رو خیلیم به برا ما خیلیم سرم برا موعد لگل آجی رایو ساعتی که شما تو تا چونه شونه که ترمان میکرد براش گنده سخوش به اکتی باش بود اکتی زور باورم که فلونی تاها کرده چیه؟ اکتی علی چی بود؟ پلتا؟ چیه؟ معایده یه؟ چیه شم نیه باشم باشی از مشکلی تو زخم نیه باش بو تاها کسی کی مزاجیه؟ راسته که والا بخوا زور بیره کما زا او کتنه که بیر کردن و کنم بدلی من ویشه کنم باش هر وقت زور باشم بس همیشه لگل خلقه وانیم و بلی مزاجیم همیشه یک تایپم همیشه رو خوشم بس لگل خوم و لگل برادر نزی کنم رنگ بادی او با که مزاجیم باش او نیشه او حکاره که او یک زور بیره کنم زور بیره هر بو یکی که برو کل هاوره که نهی صالحه لسر او یک تورا بود همانه بزنیم تخواه صالحه مکنم بموضوع ایتر بلاکم کرد با رفیق ما استاج باس آوا باشتره اگر استاج کنتاکت من هی او هی باشه یعنی که هاوریتیج نمینه یعنی بلام هر شتی کتی آلی تو همودم همودم اوانی که مثلا لگل منش تیکی امون لهر شنی بیان بینم دبردم خلق اصلا یعنی باش کارکانی خود زور با شتی میوم دانه اکید زور زور بخوشه یعنی من کشه تگیان وابلاو با بناو خلقه یعنی دوی هفته دوی دروش که وابلاین فیدبک کم بینی گریام لخوشه باش شه تگیان چونکه من کسی اک نبوم مثلا وابلاین لروی هنری و با اکادیمی خوین بیتم ایتر لپال خوین نکه و لپال ماندوبونی جانی خوشم خریکی هنریش بوم ایتر سرکوت نگانی هنرم اگر لچاو خلکانی تر اشتاب بدایتش ما بابلین زور زور نبه بس با من زور زوره من هموشته که خوم ایکم دلم پی خوشه با قناعت شو ایکم باش شتگیان با چه بود؟ شتگیان با کس نبود والا شتگیان کنسپتا که زیادر لین کاغ نامو ها بود او زیادرش تو سگل سر خوام یاد بخوا خوام شتگیان اکم دباش اما ویا تاریکی باش بیاکی خواب از زیبه بازار جلا لسلیمانی و لاولی نیش لایف میوزیک که وایا بو خواه بابلین لججن رمضان رو دستم پیش کردو پیشتر ایونت کنه چون
بس لجنه رمضان او دستم پکر دوا بابلن وکو وکو ايش شکلي اتو بامن لخوا بزاد به خلکو کج زور زور باش رايله او تر روش بروش شوني زياتر دوا بس تر منش برنامه كم هيا بو لايف زول ماشا باوكت چيا باوكم ناي وستا قادره باوكم گەورەترین قوتابخانەی ژیانی منە و بۆ خوشکبراکانیشم زۆر زۆر لەگەڵ ماندووە و کەسێکە ناتوانم وەسی بکەم چونکە بێحەد کەسێکی زیرەک و تێگەیشتووە باوەڕەکەت تا پۆلی شەشی بابڵێن دوانزەی ئامادەی خوێنرێتی زمانی ئینگلیزی و تورکی و فارسی و عەرەبی و جا بە هەموو لهجەکانیەوە تۆزە فەڕەنسی و کە نەخۆشەکەی من نەما بابە دکتۆر خۆیەتی حەبەکە یانی و یعنی باور نکنی چون لگم اون لگالش من زور زور باشه که تعامل با که هاوره ایشی چیه واقعا خوی ایشی کاره با واسه با خدا مهندس زنه تحدا کم نیرو رز منی دستی مرجع کنی را بیستو من به تمای کنسرتیت به تمای کنسرت بله بلام ل بابلن لو مانگو آره نه چون بر همه کم هم دل نیام لدن دانوی انشالله کاتا کنسرت انشالله بەتەمای کارێکی نوێی و هونەرمەند نامۆ پێی ناخۆشە حەزەکە بەزم تەهایی خۆی بێ لای کەس کار نەکا نا ئەسڵان وانیەش من بیدایەت کە لەگەڵ نامۆ ئیشم کرد من خۆم ئاوازە نەرنیم باشە وا خەری کە بابڵێن ئەم خاوەنی ئاوازی خۆشم بەڵام من ئاوازە نەرنیم ئیتر کە تۆ ئاوازە نەر نەبووی ئەبێ بەدوای بێستا بگەڕێ مەسەن لای فلان بێ لای ئەکس بێ لای وای بێ چێشەو نییە من ئەوەشم بەنامەوەت من وتم چەندی شێک لەگەڵ تۆ ئەکەم دواتر ئەبێستا دیشەکانم بگەڕم دواتر یەمەوە لای تۆ ئەچمەدە من بەدوای ئیشی جوانە گەڕم جار لە هەر چێ بێ چێشەم نییە بەس کاکنامە هەمیشە ئەگەر لای کەسی تریش بکەم هەمیشە کاکنامە جێی لێ بێ ڕای خۆی لەسەرە بۆ نمونە ئەوی شەی کاک هەردی سەلامی کە باوڵندایە من ئەی جوانترین جوانی دنیا کاکنامەش زۆر زۆری بەدڵ بوو حتا ئیشێکی ترمان هەبووتی نە ئەوە پێشە بڵاوکەرەوە یعنی هەمیشە ئاگای لە ئیشەکانمە چونکە زۆر نزیکە دێن زۆر باشە بەمناڵی دزی باشە کردەوە ئارە وەڵا دزی چاک بووم یەکێ لەو دزیانە کە هەموو پارەوشتی خۆت ماڵی خۆتان هەردوو بۆ ژنێکی فەقیر هەرە وەڵا ڕاستە دزیم کردووە بە مناڵێ باشە کەسێکی زۆر عاتفی بۆچی بە دڵبیرەکەیتەوە بەخوا بۆ هەموو شتێنا بەس بۆ ئەو کەسانەی کە پێویستن خاستن مادی بەخوا جارەوە بۆ چەندم پێ بوو هەمودا بۆ فەقێ جا تەلەبەش بووم ئیشی ژم نەبووە لە چاوەڕێک هەتا هەفتە نوێ پارێتەوە زۆر باشە نوێژی شەکەی نوێشکردن تەنبەڵم بەڵام ئەیکەم هەمیشە ئەبێ خوامە لە یاد دووری لە مادەی کحولی و لە دوو بەخوا من لە مادە کحولیەکان هیچیان نەمخواردەوە نایخۆمەوە و تەنانە تایگەریش من هەم بێ کۆلا ئەوم هەبێ بەسە و نێرگە لە جگەرە یاریەکان دۆمینە یاری وەرەق هەنازان هیچیان نازان بۆ ئیتر من ئاوام تەمم درێژ بی ئاخیرم ئەکتیڤیتیم ئاخیر ئەکتیڤیتیم گۆرانی وتمە خەڵاس تەوا ڤین بۆ نەما چی ئەڵێ نەماوە نەما ماوە بۆنە نازانم لە خۆی بپرسە منەوێ لە تۆ پرسە بەخوا من هیچ مشکلم لەگەڵ کەسانی لێرە ببینم سەلامی لێکەم چکە هیچ لە خۆم شک نابم شتێکی ناخۆش لە بینتان ڕوویەوە نا ئەسڵان ڕەنگاوە بێ هەردووکمان مەزاجین ڕەنگەویش مەزاجی پێ نازانم ها چۆن ساڵ هەم بلۆک کرد ئەمیشە بلۆک کرد نا ماوێت مەبەستم باش کاتی خۆی من ئەوانەی ڕۆژێک سلام لەکردن هەمیان لام ئازیزم هەمیان بەشێک بوون لە ژیانی من ئەوانەی ڕۆژێک سەرام لەکردن ئێستا ئەو کابرای کە تووڕێ کردم لام ئازیزە زۆر چاکە کاتی خۆی چواردە و ئێستا حەوتە کورەوەڵا گاڵتان کرد ئەوە پێش بەرنامە گوتی چەند کەپڵ هەیە معقولە بڵێ چەند کەپڵ کەوت چەند کەپڵ بیرم کردو کۆم کەپڵم هەیە
اخاك ابلم نيا هاوريو هاوريم هيك قبلين الله هنرمان هنرمان كزاتي ديار كان برخلك كمان برخوشويستي خلك كمان زور زاو او خلك كان ابن بهاوري بس وكو خوشويستي خوشويست بابل بابلين نيتك من هبه بو زواج ويان بو بردام بلي خوشويستي نخر كسي وراش يعني باش اي اسا خوشويستي استا حاليا خوشويستي منيا باشا اي حزاقي بشتا باباتي او سرگيري او شتانا بو خواه من او سرگيري تحذيرات يوه باشا ابي بابلين پیشکی که بو هوا من استا زیادتر بیر ل لیش هنری کن ما کم و بیر ل مالا وقت کم چون تن سیکم نگل مالا ها بیش کم ل مالا دورم جا ل پروگرام منیه باشه ل عیلی خود انا ما مکانه ل سوران کباب چین باشه طاها بودن چطور سر آن چطور سر نازه که نه من اما با عیلی صوت من خوشه یعنی بیر ما جارن کدای نشتن با عیلی صوت من خوشه عیلی چی اگر نبود گرانی ولی باش نه به برای آرد به هر کسی بس اکید کنه خوش با سوال بس همون یعن صوتیان خوشه همون من من یعن بدلی خواه حتی من چند جاریکش باسم کرد لگل تیپ باشه گوره لگل هنرمندی زور خوشه که اگنز بدین غلامی هایشی کردو لگل مامستا عدنان کریم ایشی کردو نگو کدوت بلا اهن گوشتیان کردو باشا لکباب هیچ از زنی؟ نبخوا من طاقتی هیچ درست کردنیم هیچ شتیکم درستی کم باش یعنی خوارد نیش نزن نزن سورش کم و نزن آشی دفتر چی پیاله باشا باش اما هیچ چیوه من نماوا تو چی تیه با پروگرام که یه ما؟ والا دست خوشی تانه کم کاملا گنجن کنسرت یکی جوانا هیوه بردامون تان با خوازم هیوه سر کفتنی باشتر و باشتر سپاس با میوان داریم سپاس با تورا بونه که برمی باش که تورا تان کردم دست کنم زور خوش حال بود خوش دیستی سپاس دکم من با لکوتایی سپاسی رستوران لیلا و کو کاجوان باربیرکم چاوری حلقی دهاتو بن هر شادو وقت دار بن